الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. لە حەدیسێکی صحیحدا هاتووە، یەکێک لە سەحابەکانی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، شەدادی کوڕی هاد، ڕەزای خوای پەروەردگاری لێ، باسی بەسەرهاتی سەحابەیەکی بەهەشتیمان بۆ دەکات. هەرچەندە خوای گەورە دەفەرمێ: وكلا وعد الله الحسنى. سەحابەکان ڕەزای خوای پەروەردگاری لێ، هەر هەموویان خوای گەورە وەعدی بەهەشتی پێیان، هەر هەموویان بەهەشتی، ڕەزا بە حەمدی خوای. خوای گەورە شوێنکەوتوومان قبوڵمان کات و لە قیامەت لەگەڵ ئەواندا حەشرمان کە، ئامین. دەفەرمێت پیاوێکی دەشتەکی هاتە خزمەتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، واتە خەڵکی لادێ، چۆن دەڵێ، شوان و نەخوێنەوار. وا نەزانێ شەهادەکەت بەرز بوو تۆ بەهەشتیت، ئەوەی شەهادەی نەبوو جەهەنەمیە. لای خوای گەورە شەهادە هیچ نرخ و قیمەتێکی نییە، شتێکی دنیاییە. ئەوەی لای خوای گەورە گرنگی پێ ئەدرێ و حسابی بۆ دەکرێ ئیمانەکە و تەقواکە، ڕاستگۆییتە لەگەڵ خوای گەورە. دەفەرمێ پیاوێک هاتە خزمەتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، پیاوێکی دەشتەکی لادێی، چۆن دەڵێی نەخوێنەوار، شوان. ئیمانی بە پێغەمبەری خوا هێنا صلی الله علیه وسلم و شوێنی پێغەمبەری خوا کەوت صلی الله علیه وسلم. فەرمووی: ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، منیش لەگەڵ ئێوەدا کۆچ دەکەم و لەگەڵ ئێوەدا. بەڵێ، دەفەرمێ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بە سەحابەکانی فەرموو: ئامۆژگاریتان دەکەم، ئاگاتان لە فڵان کەس بێ. ئەم پیاوە دەشتەکی هاتووە، پیاوێکی دەشتەکی لادێی و نەخوێنەوار، داما و هیچ نازانێ لە دین، دینی نەبیستووە، تەنها چەند دەقیقێک مسلمان بووە. وەعدی داوە لەگەڵ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، لەگەڵ سەحابەدا. خۆشەویستی خوا فەرمی صلی الله علیه وسلم: ئامۆژگاریتان دەکەم، فڵان و فڵان، ئاگاتان ئەم پیاوە بەڕێزە. واتە خوا بۆ بەرزەکاتەوە لەگەڵ خوادا ڕاستگۆ بیت. هەزارەها کەسێک بەرزترین شەهادەیان هەیە، لەناو جەهەنەما واوەیلا و گریان و شیوەنیان. هەزارەها کەسی شێخ خوێنەواری نییە، وەکی لە بەهەشتا دڵخۆش بە. بەڵێ، پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئامۆژگاری سەحابەکان کرد کە لەگەڵیا باش بن، ئاگاداری بن، وریای بن، ئەمانەتی ئێوە و ئەو پیاوە. دەفەرمێ غەزایەک هاتە پێشەوە، جەنگێک هاتە پێشەوە. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لەگەڵ سەحابەکان کۆمەڵی دەستکەوتیان دەستکەوت ماڵی کافرەکان. بەڵێ، پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بەشێک لەو شتانەی کە دەستیان کەوت، دەستکەوتەکان، غەنیمەکان، فەرمووی ئەمە بەشی فڵان کەسی لادێیە، ئەو پیاوە دەشتەکیە. ئاگدار بن، کلمەی ئەعراب لە قورئاندا هاتووە. ئەعراب مەبەستی عەرەب نییە. ئەعراب واتە خەڵکێک کە لە دەشتدا دانیشتووە. ئیتر عەرەب بێ، کورد بێ، فارس بێ، تورک بێ، ئینگلیز بێ، ئەوەی لە دەشتا دانیشت پێڵێن ئەعراب، دەشتەکی. یعنی ئەعراب یعنی عەرەب، هەر کەسێک لای عەرەبە ئەوە عەقیدەی کە عەرەبی نازانێت هیچ. ئەعراب جیاوازە لە عەرەبی. ئەم پیاوە، پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بە چەند سەحابەیەکە کۆمەڵێک لەو دەستکەوت و غەنیمەی کافرەکانی بۆ نارد، ئەمە بەش کراوە، ئەمە بەشی تۆیە. کاتێک کە بۆی هات، ئەو شوان بوو، شوانی ئەو حیوانانە بوو کە هی سەحابەکانی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، هی مسلمانان، ماڵی مسلمانان گشتی بوو. ئەو شوانی مەڕەکان بوو، کەسێکی شوان. بەڵام لای خوای گەورە فقط هەزارەها شەهادەدار ڕێز و حورمەتی، چونکە لەگەڵ خوادا ڕاستە. وەڵای کەسی وا هەیە خوێنەوار نییە، نازانێ ناوی خۆی بنووسێ. من و توی خوێنەوار سەیری دەکەین، شەرمەزارە، لە هەموو شتێکا لە پێشی دەمەوە، تەنیا خوێنەواری نییە. ئەگینا لە غەیری خوێنەواری، لە عیبادەتا، لە تەقوادا، لە زیکری خوادا، لە نوێژدا، لە شەو نوێژدا، لە هەموو شتێکا لە پێشی دەمەوە. ئەو مایەی شەرمەزاری بۆ خوێنەوار کە لە خوێنەوارەکان لەوان باشتر و چاکتر. بۆ ئێمەی خوێنەوار شەرمەزاریە ئەگەر ئەوان لە ئێمە باشتر. خوای گەورە یارمەتیدەریان. بەڵێ، پیاوە بەڕێزە شوانی ئەو مەڕانە بوو کە ماڵی مسلمانانە. کاتێک کە هات لە شوانی گەڕایەوە، بەڵێ، سەحابەکان ئەو بەشەی کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. بۆی دانابوو بۆیان برد. فەرمووی ئەمە چییە؟ ئەمە چییە بۆمتان هێناوە؟ وتیان ئەوە بەشێکە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بۆ خۆی داناوە بە تایبەت. ئەو پیاوەش ئەوەی کە بۆی دانرابوو هێنای و هات بۆ خزمەتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. وتی ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەمە چییە بۆ منت داناوە؟ فەرمووی ئەوە بەشێکە ماڵی کافرەکان دەستمان کەوتووە، خوا بۆ ئێمەی حەڵاڵ کردووە. غەنیمەی پێ ئەوترێ ئەنفالیشی پێ ئەوترێ لە قورئاندا سورەتی ئەنفال هاتووە ئەو غەنیمەی کە دەست ئەکەوێت. خۆشەویستی خوا فەرمووی صلی الله علیه وسلم ئەوە بەشێکە بۆ تۆم داناوە. سەیری ئەم ئیماندارە بکە ئەهلی دنیا و ئەهلی قیامەت چەند حەقیانەیە سبحان الله. وتی ئەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم وەڵڵاهی من بۆ پارە و پوول بۆ دنیا شوێنی تۆ نەکەوتووم، وەڵڵاهی من بۆ ئەوە شوێنی تۆ نەکەوتوومە، ئیمانم بە تۆ نەهێناوە شتی دنیام دەست کەوێت، دنیام دەست کەوێت، وەڵڵاهی بۆ ئەوە شوێنی تۆ کەوتوومە دەمەوێت لە پێناو خوادا بکوژرێم، یەک تیرێک بدا ئالێرە، ئیشارەتێکی بۆ شوێنێک بۆ قورگی خۆی، ئاوا بۆ قورگ ئیشارەت کرد. ئای پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم من بۆ ئەوە هاتوومە لە پێناو خوادا بکوژرێم بڕۆمە بەهەشتەوە تیرێک بدا ئالێرە، ئیشارەتی بۆ شوێنێک لە قوربی. پێغەمبەری خوا فەرمی صلی اللە علیە وسلم ئەگەر لەگەڵ خوادا ڕاست ببیت خوا بە ڕاست ببیت، واتە ئەگەر ڕاستگۆ بیت دەرئەکەوێت کە تۆ بەڕاستی شوێنی من کەوتوویتە بۆ ئەوەی کە لە پێناو خۆدا تیرێک، تیر نەک شمشێر نەک ڕم، تیرێک بدا ئا لێرەم لە گەردن لە قوڕگم بمرم بڕۆمە بەهەشت. بەڵێ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی ئەگەر ڕاستگۆ بی بێگومان خوا بە ڕاستت دەکات. ئەوە زۆر گرنگە ئینسان ڕاستگۆ بێت، ڕاستگۆ بێت. حتی پێغەمبەری خوا فەرمووی صلی الله علیه وسلم لە حەدیثێکی صحیح مسلمدا ئەگەر ئینسان داوا بکا بڵێ خوایە شەهیدی پێ ببەخشە، شەهیدی کە پلەیەکی زۆر بەرز، خوا گەر بە نسیبمانی کە یا ڕەبی. هەر کەسێک بە ڕاستی لە دڵەوە داوای ئەو کا بڵێ خوایە لە پێناو تۆدا شەهید بم، خوای گەورە دەیگەیەنتە ڕیزی شەهیدەکان ئەگەر لەسەر جێگاکەی خۆی بمرێت، واتە بەبێ برینداری نەکوژرێ بەڵکو بمرێت، خوای گەورە لە قیامەتا حسابی شەهیدی بۆ دەکات. دەڕواتە ڕیزی ئەو کەسانەی کە لە پێناو خوادا کوژراون تەنها لەبەر ئەوەی من سأل اللە صادقا الشهادة صادقا ئەوە گرنگە داوای شەهیدی بکەیت لە پێناو خوادا بەس ڕاستگۆ بیت خوای گەورە پێت ئەبەخشێ. شەهیدێک لە غەزایدا کوژراوە چ پاداشتێکی بۆیە تۆش هەمان پاداشتت بۆیە نەش کوژراوی لە پێناو خوادا بۆچی لەبەر ئەوەی ڕاستگۆی لەگەڵ خوای گەورە. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرمووی بێگومان ئەگەر لەگەڵ خوادا ڕاستگۆ بیت خوای گەورە بە ڕاستت دەخاتەوە ئەوەی کە تۆ ئەتەوێت چیت پێویست بووە چیت دەوێت خوای گەورە پێت دەبەخشێت. دووبارە چۆن دەڵێ جەنگ کاتێک کە دروست دەبێت ماوەیەک ئیسراحەت دەکەن جاران شەڕە شمشێر و ڕم بووە دووبارە جەنگەکە دەست پێ دەکات کافرەکان بتپەرستەکان بێدینەکان بەرامبەر بە کێ وەستاون؟ بەرامبەر بە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم، بەرامبەر بە سەحابە و خواناسان. دووبارە جەنگەکە دەستی پێکرد، دەستیان کرد بە جەنگ لەگەڵ دوژمنانی خوایان. سبحان اللە جەنگ دەستی پێکرد و کۆتایی پێهات. ئەم جارە چی ڕوودا؟ ئەو پیاوە مشرکیە هێنایان بۆ خزمەتی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم، بەڵام بە مردوویی هەڵیان گرت، جەنازەکەیان هێنا، تەرمەکەیان هێنا بۆ خزمەتی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم، بەڵام نەماوە، کۆتایی پێهات. سبحان اللە ئیشارەتی بۆ کوردی خۆی کرد ئەو شوێنەی کە پەنجەی بۆ برد سبحان اللە ڕێک تیرێک لەوێ دا تیرێک دابوو لە قوڕگی کوشتبووی شەهیدی کردن ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێت. ئەو ڕاستگۆیە لەگەڵ خوای گەورە ئینسان لەگەڵ خوادا ڕاستگۆ بێ خوای گەورە ڕێز و حورمەتی تایبەتی پێ دەبەخشێت. وەڵڵا لە دنیادا دڵخۆشە، وەڵڵا لەناو قەبردا دڵخۆشە، لەناو قەبردا لە قیامەت دڵخۆشە، لە بەهەشتدا دڵخۆشە. ئەوەشی لەگەڵ خوادا ڕاستگۆ نەبێ لە دنیا و لە قەبر و قیامەت و جەهەنەم. هەر خەمبار و بێتاقەت و لە ئازار دەبێت. سبحان اللە ئیشارەتی بۆ کرد، ئاماژەی بۆ کوێ کرد؟ قوڕگی تیرێک دابوو لەو شوێنەی کە ئاماژەی بۆ کرد، چونکە پێشتر ئەمەوێ لە پێناو خوادا بکوژرێم و بڕۆمە بەهەشت و تیرێک بدا ئالێرە ڕێک تیرەکە لەوێ دا. سبحان اللە ئەم سەرۆسەی پێ نەکرد. پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم ئەمە ئەو پیاوەیە، پیاوە دەشتەکەکە بوو، وتیان بەڵێ ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. خۆشەویستی خوا فەرمووی صلی اللە علیە وسلم لەگەڵ خوادا ڕاستی کرد، خوای گەورەش بە ڕاستی خستەوە، ئەوەی کە وتی ڕاست بوو، بۆیە خوای گەورە ئەوەی پێ بەخشی کە داوای کرد. هەتا هەندێک دەڵێن نوێژیشی نەکرد، چونکە فریای نوێژکردن نەکرد. ئیتر ئەم پیاوە یا کەسێکی تر لە ڕوایەتەکاندا بە جیاوازی هات. گرنگ ئەوەیە موسڵمان بوو بەڵام ماوەیەکی کەم لە ژیاندا مایەوە. ئینسانی وا هەبووە تەنها بە چەند سەعاتێک گەڕاوەتەوە بۆ لای خوا، چۆتە بەهەشتەوە بە چەند سەعاتێک. ساحیرەکانی فیرعەون بەیانی کافر و بێدین بوون، ساحیر بوون، ئێوارە شەهید بوون، وەک ئیمامی عەبدوڵڵا کوڕی عەباس ئەفەرموێ ڕەزای خوا لێ بێت، لە ماوەی ڕۆژێکا توانیان بەهەشت لە دەستی خۆیان بهێنن بە پشتیوانی خوا. سەحابەی وا هەبووە کافر بووە پێشتر، کاتێک کە غەزای ئوحود هاتە پێشەوە عارەقخۆر بوو، عارەقی فڕێدا و ئیمانی بە پێغەمبەری خوا هێنا صلی اللە علیه وسلم، هاتە ناو جەنگەکەوە بوو بە یەکێک لە 70 شەهیدەکەی ئوحود. بە چەند سەعاتێک توانی ببێت بە کەسێک لەو کەسانەی کە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم هەر کاتێک باسی شەهیدەکانی ئوحود بکرایە ئەو 70 نەفەرە دەیفەرموو خۆزگایە منیش لەگەڵ ئەوانە بکوژرامە. ئەوەندە خوا ڕێزی لێ بوو. قسەی عالی عیمران کرد، زانم خوای گەورە چیان پێ دەفەرموێ لە سورەتی عالی عیمران ڕەزا و ڕەحمەتی خوایان لێ بێت. جا ئێمەش شەرمەزارییە، ئا ئەوە شەرمەزارییە، ئەوە خەسارەتمەندییە، بەهەشتێک بەو گەورەیی خۆیە کە خوای گەورە دەفەرمێ لە ئاسمانەکان و زەوی و فراوانترە، ئەوە شەرمەزاری و دۆڕاوییە ئینسان لەو شوێنە گەورەدا جێگایەکی نەبێت. ئەوە شەرمەزارییە، ئەوە دۆڕاندنە، ئەوە خەسارەتمەندییە کە ئینسان لە بەهەشتدا جێگایەکی نەبێت بەهۆی خراپەکانی خۆیەوە. بەڵێ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمووی لەگەڵ خوادا ڕاست بوو، ڕاستگۆ بوو، خوای گەورەش بە ڕاستی خستەوە ئەوەی کە ویستی خوای گەورە پێی بەخشی. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم کفنی کرد بە جبەکە و بە جلەکەی خۆی، ئەو جلەی کە لەبەری خۆی دابوو، جبە ئەوە نییە کە خۆمان پێ جبە، جبە جلوبەرگێکی تایبەت بووە، بە جلەکەی خۆی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم جلەکەی بەری خۆی پۆشاکەکەی بەری خۆی داکەن کردیە کفن بۆ ئەو پیاوە دەستکردیە، ئەمجا چۆ پێشەوە نوێژی لەسەر کرد، نوێژی مردوو. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم کە سەحابەکان دەفەرموون گوێمان لە چەند دوعایەک بوو دەیکرد، یەکێ لەو دوعایانە کە گوێمان لێ بوو دەیفەرموو، فەرمی اللهم هذا عبدك خرج مهاجرا فقتل شهيدا وأنا شهيد على ذلك. ئەی خوای پەروەردگار ئەمە عەبدی تۆیە دەرچوو لە پێناو تۆدا هیجرەتی کرد لە پێناو خوادا ئیمانی هێنا بە شەهیدی کوژرا فقتل شهیدا پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم شەهید بوو و من شایەتم لەسەر ئەوەی کە ئەمە شەهید بووە لە پێناو خوادا. نەخوێنەوار ئەو خوا ئەو بەرزی کردەوە چونکە لەگەڵ خوادا ڕاستگۆ بوو، تۆش لەگەڵ خوادا ڕاستگۆ بە، بە دڵنیایی خوای گەورە بەختەوەرت دەکات. بەسەرهاتی باسەکە کۆتایی بۆ تاکە دێت. مامۆستایەک ئیمام خەتیبێک دەڵێ نوێژی عەسرم کرد لە مزگەوتی خۆمان، ئیمامەتیم کرد، کاتێک کە نوێژم تەواو کرد پیاوێکی ئەختیاری بەتەمەن، چۆن دەڵێم دامۆکی، هات لە ڕیز یەکەمە لە پشت منەوە بوو، هات بۆ لام و وتی مامۆستا پرسیارێکم هەیە. وتم فەرموو بەڕێز مام حاجی گیان فەرموو، مامە گیان فەرموو، خاڵە گیان فەرموو. وتی دەمەوێت شتێکم فێرکەی سوودم پێ بگەیەنێت، زیکرێکم فێرکە، شتێکم فێرکە بەردەوامم لەسەری، حەدیسێکم بۆ باس کە سوودی لێ وەرگرم. ئینسان لەگەڵ خوادا ڕاستگۆ بێت، بەخوا خوای گەورە چی بێ بۆ جێبەجێ بێت. دەڵێ منیش ئەو حەدیسەی پێغەمبەری خوا بیرکەوتەوە صلی اللە علیه وسلم کە لە صحیحی بوخاریایە، ئاخر حەدیسە لە صحیحی بوخاریە. پێغەمبەری خوا دەفەرمێ صلی اللە علیە وسلم دوو وشە هەیە لای خوای گەورە زۆر خۆشەویستە، لە تەرازوو خوای پەروەردگاردا زۆر قورسن. بێگومان لە کەلیمەکانی حەبیبەتانی لە ڕەحمان ثەقیلەتانی فی المیزان، بێگومان ئەو وشەی لای خوای گەورە زۆر خۆشەویستە، زۆر قورسە لە تەرازووی خوای پەروەردگار. ئەو حەدیثەم باس کرد، سبحان الله وبحمده سبحان الله العظیم. ئەم زیکرە زۆر لای خوا گەورەیە، خوای گەورە ئەم زیکرەی زۆر خۆشەوێت، سبحان الله وبحمده سبحان الله العظیم. ئەڵێ وتی چەند جارێکی بۆم دووبارە کردەوە، ئەڵێ چەند جارێک حەدیثەکەم بۆ دووبارە کردەوە، وتی بەس من تەواو لەبەرم کرد. یەک حەدیث. ئەم پیاوە ڕەحمەتی خوای لێ بێت ئەڕۆشت هەر شوێنێک هەر مەجلیسێک دەیوت پێغەمبەری خوا وا فەرموویە صلی الله علیه وسلم ئەم زیکرە بڵێ سبحان الله وبحمده سبحان الله العظیم، ئەم زیکرە بڵێ بەردەوام بانگەوازی ئەکرد بۆ خوا بۆ حەدیث یەک حەدیثی حەزانی. بەڵێ پیاوە قەدەری خوا جەڵدە لیدا، جەڵدەی دەماغ. چەند ڕۆژێک لە نەخۆشخانە مایەوە بە بێهۆشی، هۆشی نەبوو هیچ. ڕۆژێک دکتۆر بە دیاریەوە بوو، حاڵی باش نەبوو، چاوی کردەوە. دوای چەند ڕۆژێک کە لە غەیبوبە بەوە، ئەوەی کە جەڵدی دەماغ لێدا ئەگەر بمێنێ بێگومان دوای چەند ڕۆژێک هۆشی دێتەوە. ئەم پیاوە بەڕێزە هۆشی هاتەوە، دکتۆرەکە دەستی بەدەستیەوە. مناڵەکانی دەوروبەری کە الحمدللە باوکمان چاوی کردەوە، باوکمان دوای چەند ڕۆژێک هۆشی هات. ئەم پیاوە بەتەمەنە ڕەحمەتی خوای لێ بێت یەک حەدیسێکی زانیوە، بەڵام ڕاستگۆ بوو، چونکە بەو حەدیسە خەڵکی ئامۆژگاری خەڵکی دەکرد، ئەگەیشتە هەر مەجلیسێ باسی دەکرد. وتی ئەی دکتۆر، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم دەفەرمێ دوو وشە هەیە لای خوای گەورە زۆر خۆشەویستن، لە تەرازووی خوای گەورەدا زۆر قورسن، سبحان اللە وبحمده سبحان اللە العظیم. دەستی شل بۆ وەفات کرد. سبحان اللە، ئاخر وشەی لەم دنیادا ذکری خوا. ئەو ئامۆژگاری دکتۆرەکەی کرد، خوای گەورە هۆشی ئەو پیاوەی هێنایەوە، تەنها ئەو ئامۆژگاریە دکتۆرەی کرد، وتی ئەی دکتۆر بڵێ سبحان الله وبحمده سبحان الله العظیم و کۆتایی بە ژیانی هات و وەفات کرد. ئەو ڕاستگۆی لەگەڵ خوای بۆیە بەڵێ من شەهادەتەی تەواو، والله شەهادەت هەبێ نەبێ لای خوا نایە. ئەوەی کە دەیخوا ڕاستگۆی لەگەڵ خوادا، ئەوەی کە ئەمڕۆ باسمان کرد ئەوەی بزانین هەر کەسێک لەگەڵ بەخوادا ڕاستگۆ بێ، ڕاست بکات لەگەڵ دینی خوادا و دیندار بێ، والله چۆنی گوێ ئاوا خوا دەینرێنێ. ئەم پیاوە بەڕێزە ڕەزای خوای لێ بێ ویستی کە لە پێناو خوادا بکوژێ و تیرێک لە قوڕگیدا لە قوڕگیدا. ئەم پیاوەش ڕەحمەتی خوای لێ بێ چونکە ویستی خەڵکی فێری ئەو زیکرە بکات، خوای گەورە کۆتایی بە زمانی هێنا بە زیکری خوا، بە وشەیەک کە لای خوا زۆر خۆشەویستە کۆتایی بە ژیانی هات و وەفاتی کرد ڕەحمەتی خوای لێ بێ. ئەوە ڕاستگۆی لەگەڵ خوادا بەرەوبوونی ئاواتێک. یا ڕەبی خوا لە گوناهەکانمان خۆش بی، لە گوناهی دایک و باوک و مردوەکانمان خۆش بی. یا ڕەبی خوایە بە زیکری خۆت و یادی خۆت دڵەکانمان ئارام بکەیتەوە، ئاخرمان بەخێر بگێڕی، لەم دنیایە دەرنەچین بەبێ وشەی لا اله الا اللە. ئاخر وشەمان یا ڕەبی خوایە زیکری خوا و یادی تۆ بێ، لا اله الا اللە بێ. یا ڕەبی خوایە ئەوانە نەخۆشن شیفایان بدەی، خوایە گیان ئیمان و تەقوامان زیاد بکەی، ئاخرمان بەخێر بگێڕی، کاتێکمان بێ خۆت لێمان ڕازی بی، نوێژ و ڕۆژ و عیبادەتمان لێ قبوڵ کەی. آمین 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 وصلی الله علی محمد و آله و صحبه.